لجير دروشمی زانستو کلتور بو پیشکوتنی کردستان روشی هینی با مدبونی برایز مسعود برزانی سروکی حریمی کردستانو جیگری سروکی پارلمانی کردستانو جماره یک لوزیرانو نوینرانی پارتو لین سیاسیکانو کنسولو نوینرانی ولاتانی بیانی لحریمی کردستانو نزیکی 600 کز لشارزاو پسپورو بهردارانی کرد لدر و نواوی ولات دو همین کنگری زانستی جهانی کردی لحولی شهید سعد عبدالله لحولیری پایتختی حریمی کردستان دستی پی کردو استاکه شروع بردوامه با زانیاری زیادتر لو پیونده دا روزنامه نوز رحیمی رشیدی لپایتختی حریمی کردستان و لگلمانه کاغ رحیمه و کاتت باش سلام چی گرم گرتن پیش کش بیت کاغ زمالی بارس خیوادارم هر سرکوتیو بم لخزمتن دا درس باش کاغ رحیم تکای فرمو که دوامین روزی او کنگره به چیوه گبره باشو دیار اگر ایزم بفرموی لعواره یکمین روز رو دست پید کم بله فرم اویش دوای کنگره روزنامه وان یکی کلبنکی پیوندیکانی حکومتی هرمی پیوندیکانی دروی حکومتی هرمی کردستان پیکات اواره خوانک پیکات لسرطاو اواره خوانه دابر صلاح مصطفى که در کربلی وزیری کاروباری دروی هرمی کردستانه هرچن او عنوانه نیه بلام لراسی دا او کاروباران را دا پرینه قصو باسی کرد و زور با گرینجیو باسی لبشتاربونی او پسپور زانا و اکادمیسینی کرد دروی ولاد کرد که حتونه تارمی کردستان بشکن به تمام بمینه و نکتن یا کرد بلکو خلکی چی زوری بیانیش که حول دادم زانست و ازمونی خواهم کنه خدمت تارمی کردستان و بخیرات میان او خلکی کرد و پاش او کارول پورن هوبر نوسری کتبی قاسم لوی کرد سبارت به ناسینی خوی دکتر قاسم لوی قصه کرد و سبارت با وی که اگر دکتر قاسم لوی ما با دیتوانی چه کاری گریشوی لسر بزافی کرد و لسر کردستان و پیش کوتن و پیشوی کردستان هبه او باسی لوا کرد که اگر به دیان کز لیر آمادن او حولو که کشانی او ربره کرد بو که وای کرد ایم کرد بناسین بایخ با کرد و با چشوی کرد ابنین ولو کاته و پاش که فربونی 20 سال شهید بونیشی ایم هر لو روته دا بشتر بین و خدمتی کردو کردستان که اینکه قصکانی دو پیونده دا زور سرندگاه چش بون پیوی سبلم لو ایوار خوانه دا برز نجم الدین کریم پارزگاری کرکوچیش سبارت دا حلو مرزی شاری کرکو خصه کرد و باقی دو کرد که ازمونو که بینی خالچی شهر زاو خواهن ازمون با رو با رو بونه ولی در تون نتیجی لد کرکوگ و هر و ها پیش خستی شهری کرکوگ و گرینجی دانه چی زیادر با پیکاتکانی شهری کرکوگ و با عشوائی لوی بایخی زوری هیا و دعوی کرد که هاوکاری زیادر بکره لو پیوندی دادواتر دکتر آلان دیلانی قصه کرد و آمانجی او سفر یا پیکنانی دو همین کنگری زانستی جهانی لحولیر با بشتربوان شی کرده و پاشن به گروپی موسیقا بردوان بون و شوک تدرنگانی شو لو بحر وحا برایز دکتر فواد حسین و تبیجی یا سروچی دیوانی سروکاتی رمی کردستانی شهر وحا آماده بون روزی دوام هر وها که باستان کرد دیسمبر از صلاح مصطفى قصه کرده و بخیراتنی خلقه کرد و گرینجی بشتاری او خلقه و پیکنانی او کنگری با همو لایق بزمانی انگلیسی بحث کرد و اتر برز سروک مصطفى برزانی سروکی حلب جردراوی هرمی کردستان قصه کرد بخیراتنی خلقه کرد و باسی لبرو پیشوشونی بزود نوی کرد لناو چکده کرد باسی لپیشکوت نکانی هرمی کردستان کرد و دعوای لهمو لایه کرد که رچاوی بارودوخی هرمی کردستان کن و هر وحا دعوای کرد که هرمی کردستان با هرمی خوان و با نیوچه خوان بزانن هر وحا باستان کرد دیار زور دیپلومات و کنسول سرکنسولی ولاتانی جور بجور لوکانه آماده بون او روش لراسی دا وزیری خویندنی بالای هرمی کردستان و تا دکتر علی سعید و تاری برایت نشیوان بردانی سروچی حکومت هرمی کردستانی پیش کش کرد که زور لین و برگی جور بجوری لخود اگر پیشوازی لگرانه و بشتاری خلچی پسپار و زانستی و اکادمی و شارزا و به ازمون دکر با هرمی کردستان با وی تواناکانی خواهم خنه خزمت گشو برو پیشوشون هرمی کردستان دیاره با خواهم بریار با بشتار بن بلان بهوی گرفت یا
کارێکی بە پۆلە و لە ناکاو نەیانتوانی بوو بەشدار بن ڕەنگە لە ڕۆژەکانی داهاتووی کۆنگرەدا بتوانن بەشدار بن. ناوەرۆکی باسەکان یا بەرنامەکان هەر وەکو لە راپۆرتەکانی پێشووشدا ئاماژەی پێکرا، نەک تەنیا پسپۆڕان و شارەزایانی کورد بەڵکو بەدەیان و سەدان پسپۆڕ و شارەزای بیانیش لە ئوسترالیا، لە نیوزیلەند، لە کانادا، لە ئەفریقا، لە ئاسیا و لە ئەمریکا و بەشدارن و هەر یەک لە بەردەو بواری تایبەت بەخۆیدا قسە دەکا و ئەوانەی بە تایبەتی لە دنیای دەرەوە بەخاوەنی ئەزموون و پیشە و تەجروبەیەکی تایبەتین لە بواری خوێندکاریدا، لە بواری پزیشکیدا، لە بواری جادە و ڕێگاوباندا، لە بواری قوتابخانەدا، لە بواری پەروەردەدا، لە بواری میدیا و ڕۆژنامەوانیدا و لە بواری کوشت و کاڵ و ئاژەڵداری و باغداریدا هەر یەک لەو بوارانەدا دەیانەوێ کارکەن بۆ ئەوەی کۆمەلگای کوردستان و هەرێمی کوردستان زۆرتر بەرەو سیستماتیک بوون بچێ و بیکەنە کۆمەلگایەکی سەقامگیری ئەو تۆکە ئاشتی و ئازامی و عەداڵەتێکی زیاتری تێدا ڕچاو بکرێ. لە گرتنی ئەو کۆنگرەیە تەنیا ئەوە بوو کە هەرێمی کوردستان بەرەو پێش چوون بەخۆیەوە ببینێ و بەو پێی کە جەناب یەکێکی لە بەشدارانی ئەو کۆنفرانسە هەم وەکو کەسێک کە بێگومان وتارت لەو کۆنفرانسەدا و وەک کەسێکی ڕۆژنامە نووس پێدوایە گرنگی ئەو جورە کۆنفرانسانە بەتایبەتی بۆ هەرێمی کوردستان لە چی دایە؟ یارە بڕیارە من وتارێکم هەبێت لە پەیوەندی، هیوادارم کات مەودا بدا لە بەهۆی وتاربێژەکان یەکجار زۆرن. وتارێکم دەبێت سەبارەت بە ڕۆڵ و کاریگەری میدیا لە پێکهێنانی دەوڵەتی نەتەوەییدا و گرنگی ئەوەیە کە کۆکردنەوەی ئەو هەموو خەڵکە یەکجار زەحمەتە، ئەو خەڵکە پسپۆڕ و خاوەن ئەزموونە کە هەرکەس لە بواری پیشە و کارەکەی خۆیدا خاوەنی ئەزموون و تەجروبەی تایبەتیە، ئەوە ئەو تۆڕەکە پێک دێت تۆ بەدەیان خەڵکی تایبەت دەناسی، بەدەیان چەند پەرلەمانتارێک لێرە ئامادەن کە خزمەتێکی زۆری دۆزی کوردیان کردووە لە پەیوەندی لەگەڵ ئەمساڵ و چمیابارانی هەڵەبجە و یا زۆر پرسی دیکەی تایبەت بە کورد، مەسەلەن کارۆڵ لە پەیوەندی لەگەڵ کێشەی کوردەکان ئێراندا تا ئێستا کە دۆستێکی هەرەمزیکی ڕێبەری شێی دکتر قاسم بۆ زۆر سالاکە ئەندامی پەرلەمانی کانەدا لێرە بەشدارە کە لە ناساندنی کۆمەڵکوژی کوردان وەکو جنۆساید لە ئاسین نەتەوەییدا دەورێکی زۆر باڵا گێڕاوە، بەدەیان پسپۆڕ، بەدەیان گەنجی خوێندکار لە وڵاتانی دەرەوە کە هەر یەک لەوانە یەکجار دەسڕەنجێنن لە پەیوەندی لەگەڵ دیکۆرەیشن و لە پەیوەندی لەگەڵ دیزاین و لەگەڵ زۆر بوار و بەرگەی دیکە کە هەمووی ئەوانە دەتوانن ئەو ئەزموونانە کۆ ببنەوە بخرێنە خزمەت پێشکەوتنی هەرێمی کوردستان. ئەوە بۆ ئێمەش کە لە خەباتێکی بەردەوام داین بۆ ئەوەی سبەینی کۆمەلگاکەی خۆمان کە داگیرکەرانی کوردستان و دوژمنانی شوێنخواردی کوردستان وێرانیان کردووە، ئێمە بەو ئەزموونانە بە قەڵب وەرگرتن لەو ئەزموونانە لە ئۆرگانیزەکردن و بەڕێخستنکردنی ئەو ئەزموونانە و ئەو مێشکە تایبەتیانە و ئەو بە پێکهێنانی توانەسازیەکی خێرا کۆمەڵگای کوردستانیش لە هەموو بەشەکانیدا و بە تایبەتی ڕۆژهەڵاتی کوردستان بەرەو ئاوەدانی و بەرەو خێت و بیر و بەرەکەتێکی زیاتر بەرین. بۆیە ئەو بایەخەی هەیە کە ئەو خەڵکە بەو شێوەیە کۆ دەکرێتەوە. دیارە پێویستە ئەوەش بڵێم کە زۆر بەباشی کاروبارەکانی ڕێکخراوە، زۆر بەباشی پێشوازیان لێکراوە و ئەوەش شێلگیری و جددیەتی کاربەدەستانی هەرێمی کوردستان بۆ بایەخدانان، بۆ ئەو مێشکانەوە، بۆ ئەو ئیستعدادە و ئەو توانایانە نیشان دەدات کە دەیانەوێ ئەو توانایانە بخەنە خزمەت پێشکەوتنەکانی هەرێمی کوردستان، کە پێم وایە بۆ هەر کوردێکی خودان شەرف جێگای شانازیە کە لە هەر شوێک بێت خزمەتی وڵاتەکەی خۆی و خەڵکەکە و نیشمارەکەی خۆی. باش، پێت وایە ئەو پێشنیارانەی لەو کۆنفرانسەدا دەکرێن تا چەند ئەگەری ئەوە هەیە کە بچن لە خانەی جێبەجێکردنەوە؟ هەر ئێستا ئەگەر چاو لێ دەکەین، من ساڵی 2006 هاتوومەتەوە کوردستان، کاوکار لە پاریس بووم، ئێستا کە لە واشنگتۆنەوە هاتوومەتە کوردستان، لە ڕاستیدا گۆڕانکاریەکی یەکجار سەرسوڕهێنەر لە کوردستاندا دەبینی بە تایبەتی ئەوەی کە من دیتوومە لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان لە پەیوەندی لەگەڵ فرۆکەخانەکەیدا، لە پەیوەندی لەگەڵ بیناسازیدا، لە پەیوەندی لەگەڵ هەوڵدان بۆ مودێرنکردن و پێشخستنی هەرێمی کوردستان. ئەمە نیشان دەدات کە بەرپرسانی هەرێمی کوردستان لێبراون بۆ ئەوەی کۆمەلگاکە بەرەو پێشەوە بەرن. یارە لەگەڵ هەموو ئەوەی کە کەم و کوڕی هەیە، بەڵام گەشە و پێشکەوتنێکی بەرچاویش هەیە کە تۆ ئەوە دەبینی، دەبێ ئەو لایەنەشی ببینی. ئێمە هەر ئەوەی کە کۆنفرانسێکی ئەوتۆپێک دێ، هەر ئەوە کە کۆنفرانسێکی ئاوا پڕخەرج ئەو هەموو خەڵکە شوێن
بيان حوانا ويبود أبين ذكره بليتي بو ذكر دريد بيان هينن وبو أول أزموني أوان لتواناي أوان كلب وربذن بباوري من أماجيه شي دوري بو أول تفسبوري أوان وتوانا وشارزاي أوان دخلية خدمت برو بيشوتوني برغو بوارجي أجياكاني هريمي كردستان ولبير مملكه كهرن أو كردني خلقه شي بيانيشن وإسا خلقه شي زوري بيانيش لهريمي كردستان دا سرقال خدمت كردني هريمي كردستان كإما فيم وايه او زور بروتي جشي كوملايتي و آبوري و كولتوري لحرامي كردستان دا خيراتر دكا و دمريدو باتي شبكمو بو ايما كا رنگ ميداني خباتا كشمان شويني شي ديكا بي يزگار با ازمونة بو اوي كا لداحاتو دا زور ببرنامتر و زور خيراتر بتوانين او توانانا و او تجربانا بخين خزمت جشو كشتوتني همو بشاكاني كردستان كا من هوادارم سالامي داتون بتوانين لكرماشان لسلماز لورمي لسردشت يا خولم حباد او كونفرانسانا و او كونغرانا فيقبيني بو هيوه بلا واق دوائم پرسيار كا رحيم او كونفرانسا بقشتي چان روش بردوانده بي او كونفرانسا لياظدي مانگ او كدستي فكر دوا تا پازدي مانگ بردوام دبيت و وقو باز دكري برياري شكا سالي داحاتو لستوكول مش بجيري و ويبودة شمكا بفلت النريتي چي سالانا ديارة حتى استاج بشروطري و ببردوامي باسي لدكري دميدو فاتي وشكمو كردكاني هرشوار فاتي كردان بكا اذا في كردكاني رشواتي كردستانيش دوري چي زور بالا ان هلا بريو برني كونفرنسا كدا لزمان ناسان ل شارزاني كاروباري سياسي ولانا جورج جوركان ديكش بالا زور سپاس بو جنابتان كاغ رحيم رشيدي روزنامه نوز لا هوليري پايتخت هريمي كردستانو شات شويك شات دريجي حوالكان لا روجاني رابردودا هزا نظام كان حكومتي اسلامي ايران شونتا گوندي دوشاني سرباش